sciences class. To be sure, you'll become a pharmacist. Not a doctor, luckily. For asking how I feel every day. You care for me. من زۆر دڵم خۆشە کە ئەمڕۆ تەواو بوو چەند ساڵە وەڵام ڕاستی بڵم چاوەڕێی ئەم ڕۆژەمە کرد کە لەگەڵ برادەرە خۆشەویستەکانم پێکەوە دەرچین بۆ ئاهەنگا الحەمدولله هەمومان دەرچوین و ئینشاڵڵا سەرکەوتوو بووین. والله من ئەمڕۆ زۆر دڵم خۆشی کە قۆناغی دوانزەم تەواو کردووە. بەڕاستی هیوادارم هەموو کەسێک کە ئەم قۆناغا هەست پێ بکات چکە بەڕاستی هەستێکە کە کەس ناتوانێت شەڕی کاتەوە زۆر خۆشە. اینجا زۆر سپاسی بنەماڵی خۆمەکەم بە تایبەتی باوکم چکە ئەگەر باوکم نەبووایە من ناگەشتم ئەم ڕۆژە. زۆر سپاسم هەیە بۆی و زۆر سپاسی مامۆستاکانی چەکەم کە دەستخۆشیان لێکم کە زۆر هێڵیان نا کە بگەینە ئەم ڕۆژەوە. حەنان ئەحمەد سەلاح. ئەم کتێبە ڕاستەکەی خۆی حەو کتێبە لە کتێبێکە ئەمە توانیمانە کۆی بکەینەوە کە 1970 لاپەڕی لەخۆ گرتووە و یەکێکە لەسەر چاوە نایە بوو گرنگکان لەسەر زیرێک بەڕاستی تا ئێستا هیچیوان نەکراوە. من شەو نخوونین بۆ کردووە کە بە شێوەیەکی وەکو خۆبەخشانە بەڕاستی کارم دیاکردەوە بەس دیارە بۆ خۆمە مێژوەکەی بەڵام ئەوەیە بێ ڕەچاوکردنی یان بێ چاوەڕوانی هیچ پاداشت و سوپاسێک لەو کارم کردووە بۆ زیرێکی نەمرد. مامۆستا حەسەن زیرەک مامۆستای ڕاستەنایەتی مامۆستای ئاوازی کوردی ئێمە چی بکەین بۆ حەسەن زیرەک هێشتا کەمە گەورەی ئەو خزمەتەی ئەو بە هونەری کوردی گەیانوە ئەو ڕێباز و ڕێنەی ئەو لە کاروانی مۆسیقای کوردی ئاڕشتوێتی دەگمەنن ئەوانی کە توانی بێتیان جێگە پێگەی ئەو گرنەبەر. زۆر کراوە بەرامبەر بنەماڵە چکە وەکووتمان نیو سەدە شاری کەرکووک بەردەوام لە هەموو بوارەکانە بواری گۆرانی مویزێک سەدای گریان و سەدای گریان و ئامان نەمە هونەرمەند باوکم بە ڕەحمەت بێ دەنگێک بوو ڕەسەن بوو زەحمەتە دووبارە بێتەوە کەوتەنا هەتا بمێنم هەر ڕێچکەکەی باوکم ئەگرم مەقامەکان باوکم هەڵێم قەتی شوازی لێ نایرم. بەشکە ئەو ڕێچکە بگرین هەتا ئاخر. مەراسمێکمان ڕێخستەوە بۆ خەڵاتکردنی هونەرمەندی گەورەی شارەکەمان هونەرمەند سڵاح داودە و بانگێشکردنی نەوەکانی ئەو کەڵە هونەرمەندە کە ئێستا کوڕەکانی ئەو هونەرمەندە گەورەیە ئەو هونەرمەندە کۆچکردووی کەرکوو هاوشێوەی باوچیان لەسەر ڕێچکەی باوشیان سەرقاڵی کاری هونەرین و کاری زۆر جوانیان کردو بۆ ئەمڕۆ کارێکی جیاوازمان کرد بە بانگێشکردنی نەوەکانی هونەرمەند سڵاح داودە.